ڕوو دەکەمە دەوڵەمەندەکان، ئەوانەی کە دەتوانن ئەو خەڵکە برینەکەیان ساڕێژ کەن، زەرەر و زیانەکەیان بۆ تەعویز کەنەوە. ڕوو دەکەمە بەرپرسەکان، قەبر و قیامەت لە پێشتانە، هەموو ڕۆژێ ئاوا حیمایە بە دواتانەوە نابێت. ئاگاتان لە فەقیر و هەژار بێ، ڕۆژێک دێت بە بێناز لە گۆڕستانەکانە دەکەورن، هیچ کەسێک ئاگای لە ئێوە نییە و بۆیە بەرپرسیارێتی لە ڕۆژی قیامەتا زۆر قورسە. ئاگاتان لە فەقیر و هەژارەکان بێ. زۆربەتان بەرپرسەکان دەوڵەمەنن، ڕۆژی پیاوەتیە، ڕۆژی ئەوەیە برینەکانیان ساڕێژکەن، ڕۆژی ئەوەیە کە یارمەتی فەقیر و هەژارەکان بدەن، ئەگینا دەوڵەمەنەکان و بەرپرسەکان لە ڕۆژی قیامەتا قیامەتان ڕووناکی تێدا نابێت. ئەتوانن یارمەتی فەقیر و هەژارەکان و لێقەوماوەکان بدەن، ئەوانەی کە زەرەریان کردووە. بەڵام بەداخەوە کاتێک کە ئەشیاکان تەوزیع ئەکرێ، کۆمەڵە کەسێکی خێرخواز، خوا پاداشتی خێریان بداتەوە، یارمەتی خەڵکی فەقیر و هەژار ئەدەن. بەڵام هەندێک کەس هەیە دوو لە ڕی بەڕێزتان ئەوەندە نەفسی نزمە، نە ئاو چۆتە ماڵی نە زەرەری کردو، ئەچێت دەوەستێت بۆ خواردن و بۆ ئەشیا تەوزیع کردن و بۆ ئەشیا وەرگرتن. شەرم بکەن، ئاخر شمولی تۆ ناکە، بۆ تۆ حەڵاڵ نییە. ئەوە هاتووە بۆ ئەو کەسەی کە لێی قەوماوە، نەک ئەو کەسەی کە باران بە سەر خانوەکەیا باریوە. هەموو کەسێک، هەموو شارەکان باران باریوە، ئەوە بۆ کەسێکە زەرەری کردبێ. ئاخر تۆ دەڕۆی درۆیە دەکەی، غەشێ دەکەی، ئەڕۆیتە سەرەیەکە و دەوەستی لە کاتێکا شمولی تۆ ناکات. لە خوا بترسن. دەوڵەمەندەکان، ڕۆژی پیاوەتی و غیرەتە، ڕۆژی خێر و سەدەقەیە.